بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آله وصحبه اتباعه الی یوم الدین. سەلامی خوای گەورەتان لێبیت خۆشەویستان و بەڕێزان، لەگەڵ دەرسی دووەم لە کتابی الأصول من علم الأصول کە دەرسی ڕابردوو باسی گەیشتینە باسکردنی بەشەکانی ئەحکامی شەرعی، ژماردمان بەس ژماردن، ئێستا دێین تەفاسیل و وردەکاریەکانی باسەکەین. گوتمان ئەحکامی شەرعی دەبیتە دوو بەش، ئەحکامی تەکلیفی لەگەر الأحکام الوضعیە. یەکەم جار دێینە سەر ئەحکامی تەکلیفی و جۆرەکانی بە تەفسیل باسەکەین. یەکەمیان واجبە، فالواجب لغة الساقط واللازم. کەلیمەی واجب لە زمانی عەڕەبی بە مەعنای ساقط دێ، شتێک کەوتبیت، و یانیش بە مەعنای لازمیش دێ، شتێک یعنی دەبێ هەر بکرێ یان هەر ببیت، جودا نەبێتەوە. بە مەعنای ساقط لە قورئاندا هاتیە، فإذا وجبت جنوبها، یعنی کاتێک حەیوان و ئاژەڵ سەر ئەبڕن، کاتێک کەوا کەوتە سەر زەوی، ئەو لێرە وەجەبەت معنە چییە؟ ینی تەنیشتەکەی کەوتە سەر زەوی، لێرە وەجەبەت بە معنە سەقەتەت و بە معنای لازمیش هاتیە کلمەی واجب. اصطلاحا لە ڕووی اصطلاح و زاراوەی أصول فقه، ما أمر به الشارع على وجه الإلزام، هەر شتێک شارع خاوەن شەرع کە خوای گەورەیە سبحانە وتعالی ئەمری پێکردبی فەرمانی پێکردبی بە ملزەمی یعنی دەبێ هەر بکرێت، کە الصلوات الخمس وەکو پێنج نوێژەکان. فخرج بقولنا ئەگەر بین و بین تعریفەکەی شی بکەینەوە، کاتێک دەڵێن ما أمر به الشارع چ دەرچوو لەو تعریفە؟ المحرم والمكروه والمباح. محرم و مەکروه و مباح لەو تعریفە دەرچوون، لەبەرەوەی هیچیان لەوانە فەرمانی پێ نەکراوە. وخرج بقولنا على وجه الإلزام کە گۆتیشمان على وجه الإلزام المندوب، مندوب دەردەچی، چونکە مندوب ئەمری پێکراوە بەڵام بە ملزەمینە، ئەگەر کردنەکەی ڕاجحترە و پاداشتی هەیە، بەڵام تاوانبار نابی ئەگەر نەتکرد. والواجب يثاب فاعله امتثالا ويستحق العقاب تاركه. واجب حکومەکەی چییە؟ حکومەکەی ئەوەیە ئەو کەسەی بیکات جێبەجێ بکە فەرمانەکەی ئەوە پاداشتی ئەدرێتەوە، بەڵام بە مەرجێک ئیمتیثالەن کە دەیکا وەکو جێڕاگری لە بۆ خدای گەورە سبحانە وتعالی. یعنی کەسێک لە مانجی ڕەمەزاندا بۆ نمونە کە ڕەمەزان بە ڕۆژی بوونی مانجی ڕەمەزان واجبە، بەڵام ئەو بەڕۆژی دەبی نەک لە پێناوی خوا، بەس لە بۆی تەندروستی باش بیت، نەک ئیمتیثالەن لە بۆ ئەمری خوا، ئەوە پاداشتی نییە. ئەو واجبە پاداشتیە کە تۆ لە پێناوی خوا بیکەی، چونکە خوا فەرمانی پێکردی. و ئەو کەسەی نەیکا تەرکی کا عقوبە و سزای هەیە. ويسمى فرضا وفريضة وحتما ولازما، کۆمەڵێک ناوی تکەی هەیە لە تەعبیری عولەما، مثلا دەڵێن فەرض، فەرضیشی پێ گوترێت، فەریضە، حتم، لازم، ئەوانە هەمووی ناون لە بۆ واجب. دووەمین بینە سەر المندوب. والمندوب لغة المدعو، دووەمین جۆر لە حوکمەکانی تەکلیفی مەندوبە. لە ڕووی زمانەوانی مەندوب بە مەعنا مدعو یعنی بانگکراو. واصطلاحا ئەمە لە ڕووی ئیستڵاحی و زاراوی ئوسوڵ فقه، ما أمر به الشارع لا على وجه الإلزام كالرواتب، ئەوەش وەکو واجب فەرمان پێکراوە، شەرع فەرمانی پێکردیە بەڵام بە مولزەمینە، بەڵکو کردنەکەی داوا کردیە، ئەگەر نەشیکەی ئەو کاتی تاوانبار نابی. وەکو ڕەواتیبەکان، ئەو سوننەتانەی تابعن لە بۆ فەرزەکان، ئەوانە مەندوبن. فخرج بقولنا کاتێک لە پێناسەکە گۆتمان ما أمر به الشارع کە شارع ئەمری پێکردوین، المحرم والمكروه والمباح، محرم و مەکروه و مباح چوونە دەرێ لەم تاریفە، شمولی ئەو تاریفە ناکەن، چونکە ئەوانە ئەمریان پێ نەکراوە. وخرج بقولنا لا على وجه الإلزام الواجب، گوتمان بە ملزەمینە واجب چووە دەرێ، چونکە واجب على وجه الإلزامە، بەڵام مندوب على وجه الإلزام نییە. والمندوب حکمی مندوب چییە؟ يثاب فاعله امتثالا ولا يعاقب تاركه، یعنی ئەو کەسەی جێبەجێی دەکا و دەیکات. پاداشتی ئەدرێتەوە ئەگەر ئەویش بە ئیمتیثالەن بیها ئەن لەبەر لە پێناوی فەرمانی خوا یان فەرمانی پێغەمبەر صلی اللە علیە وسلم جێڕاگر بووبی جێبەجێ کردی. بەڵام کەسێک بۆ نمونە سیواک بەکاردەینی کە مەندوبە بەڵام نەک لەبەرەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمری پێکردێ بەڵکو درێ لۆ تەندروستی دەڵێن باشە ئەو ئەو کاتی پاداشتی نییە و عقوبەش نادرێ لەسەر تەرککردنی ئەگە نەیکرد. ويسمى سنة ومسنونا ومستحبا ونفلا. طبعا مندوب ناوی تکەشی هەیە سنە مسنون مستحب نەفل ئەوانەش هەمووی ناون لە بۆ سنەتەکانیان لە بۆ مندوبەکان. بینە سەر سێمین المحرم. سێمین حکم لە ئەحکامی تەکلیفی محرمە لغة الممنوع لە ڕووی زمانەوانی محرم یعنی قەدەغەکراو. واصطلاحا لە ڕووی زاراوەی فقهی ئوسولی ما نهى عنه الشارع على وجه الإلزام بالترك كعقوق الوالدين ئەوەیە کە شەرع نەهی لێ کردبی کە نابێ بیکەی بەڵام بە شێوەیەکی ملزەمی نەک نەکردنی باشتر بی بەڵکو نابێ نەی بیکەی قەدەغەیە و مەمنوعە و دەبێت تەرکی کەی وەکو ئەزیەتدان و ئازاردانی دایک و باب. فخرج بقولنا ما نهی عنه الشارع، کاتێک لە پێناسەکەی گۆتی ئەوەی کە شارع نەهی لێ کردبیت، الواجب والمندوب والمباح ئەوانە هیچی نەهی لێ کراو نین بەڵکو ئەوانە ئەمریان پێکراوە یانیش مخەیەری لە بەینی کردن و نەکردنی. وخرج بقولنا على وجه الالزام بەڵام شتێک دەمینێ ئەویش هەر شەرع نەهی لێ کردیە کە مەکروهە بەڵام کاتێک گۆتمان بە شێوەکی مولزەم دەبێت تەرکی کەی و نەیکەی ئەوەیان مەکروه دەچیتە دەرێ چونکە مەکروه ڕاستە نەهی لێکرا وەکو محەڕەم بەڵام بە ملزەمی نا. والمحرم حکمی محرم چییە؟ يثاب تاركه امتثالا ويستحق العقاب فاعله. يعني ئەو کەسەی تەرکی دەکات بە ئیمتیثال لە پێناوی خوا ئەوە طبعا پاداشتی هەیە کەسێک مەشروب ناخواتەوە چونکە خوای گەورە نەهی لێ کردووە پاداشتی هەیە بەڵام گە بە ئیمتیثال نەبی برێ وەڵاهی نایخۆمەوە عادەتم نییە ئەوە ئەو کاتی پاداشتی نییە. ويستحق العقاب فاعله بەڵام کەسێک ئەگەر بیکا شتی محرم طبعا عقوبەی لەسەرە و سزای هەیە. ويسمى محظورا ممنوعا پێشی دەگوترێ محظور یعنی قەدەغەکراو و هەروەها پێشی دەگوترێت ممنوع. چارەم حوکم لە ئەحکامی تەکلیفی المکروه. مکروه یعنی المبغض. مبغض ئەو شتێک کە ڕقت لێیە یان خۆش خۆشەویست نییە لەلات. واصطلاحا ما نهى عنه الشارع لا على وجه الإلزام. ئەوەیە کە شەرع نەهی لێ کردبی بەڵام بە شێوەی ملزەمینە کەوابی لێرە ما نهى عنه الشارع وەکو محرمە بەڵام محرم بە ملزەمی نەهی لێ کردبووی ئەوەیان بۆ ملزەمی نییە. بالترک کە بە ئەوەی تەرکی بکەی و نەیکەی داوات لێکراوە نەیکەی بەڵام بە ملزەمی نا كالأخذ بالشمال والإعطاء بها وەکو ئەوەی بەدەستە چەپ شتێک ببەخشیە کەسێک یان وەرگری ئەوەیان مەکروهە. فخرج بقولنا ما نهى عنه الشارع الواجب والمندوب والمباح کە فەرمووی ئەوەیە کە شەرع شارع نەهی لێ کردیە کەوابی واجب مندوب مباح ئەوانە چوونە دەرێ چونکە ئەوانە نەهیان لێ نەکراوە. وخرج بقولنا لا على وجه الإلزام بالترك المحرم بەڵام محرم هەر داخلی تاریفەکەی دەبی هەتا نەرێین على وجه لا على وجه الإلزام کە گوتمان على وجه الإلزام کە داوامان لێکرایە تەرکی کەین بە شێوەی ملزەمینە ئەوە محرم دەچێتە دەرێ چونکە ئەو بە ملزەمیە. والمكروه يثاب تاركه امتثالا ولا يعاقب فاعله مەکروهیش بە هەمان شێوە ئەو کەسەی تەرکی دەکا لە پێناوی خوا چونکە دەزانی بەکارهێنانی دەستی ڕاستە لە بەخشین و وەرگرتن و بابەتانە ئەوە سوننەتە و و داوامان لێکرایە و نەهی کرایە کەوا بە دەستی چاپ چەپە شت وەگرین و ببەخشین کەوابی کە ئەتوو بە دەستی چەپە نابەخشی وەرناگری لە پێناوی خوا پاداشتت هەیە ولا يعاقب فاعله بەڵام ئەگەر کرد بە دەستی چەپە بەخشیت عقوبەی لەسەر نییە و سزای لەسەر نییە. والمباح پێنجەمینیان مباحە لە ئەحکامی تەکلیفی. لغة المعلن والمأذون به لە ڕووی زمانەوانی کەلیمەی مباح یعنی شتێک ئیعلان کرابیت یانیش ئیزن درابیت. واصطلاحا لە ئیستڵاحی و زاراوەی ئوسوڵی فقه ما لا يتعلق به أمر ولا نهي لذاته ئەوەیە نە ئەمر و نە نەهی. پەیوەست نییە بەو بابەتە، یانی نە نەهی لێکراوە و نە ئەمریشی پێکراوە لە بە زاتی خۆی ها، یانی ئەمر و نەهی ناچێتە سەر ئەو شتانەی کە موباحە لە بە زاتی موباحەکە، بەڵام لەوانەیە لەبەر سەبەبێکی تکە هەندێک جار ئەمری پێ بکرێ نەهی لێ بکرێ، وەکو ئێستا دێینە سەر نمونەی لەسەر دەینەوە. كالأكل في رمضان ليلا، مەسەلەن شەوی ڕەمەزان شتێک دەخۆی شتێک ناخۆی حەزت لە شتێکە مادام حەڵاڵە ئەوە موباحە ئەگەر بیخۆی یان نەیخۆی گرینگە وێت و فتارت کردیتەوە پاشەوە چ نەوعە خواردنێک دەخۆی نایخۆی ئەوە شتێکی موباحە. فخرج بقولنا ما لا يتعلق به أمر الواجب والمندوب کە لە تعریفەکە گوتی هیچ ئەمرێکی پەیوەست نییە پێی معنای واجب و مندوب چۆ دەرێ لەبەری واجب مندوب ئەمری پێکراوە. وخرج بقولنا ولا نهي کە فەرمووی هەتا نەهیشی نایەتە سەر، المحرم والمکروه، حەرام محەڕەمەکان و مەکروهیش چۆ دەرێ لەبەرئەوەی ئەوانە نەهیان لێکراوە. باشە بەڵام وشەیەکی تکەی باس کرد لە پێناسەکە کە چیە لذاته لە بەزات و خودی مباحەکە ئەمری پێ نەکراوە نەهی لێ نەکراوە لێ دەڵێت وخرج بقولنا لذاته ما لو تعلق به أمر لكونه وسيلة لمأمور به. جاروایە فەرمان دەکرێت بە شتێک لەبەرەوە وەسیلەیە ڕێگایە لۆ شتێک کە ئەمرت پێکراوە یعنی بۆ نمونە تۆ شەو ئەگەر نەنووی نەخەوی سبینە بە خەبەر نایە لە بۆ نوێژ نوێژە فەرزەکە دەڕوا نووسنی شەو مباحە واجب نییە بەڵام ئەگەر زانیت نووسنەکە نەنووسنت دەبێتە سەبەبی چواندنی نوێژەکەت ئەو کاتی واجبە بنووی ئەو نووسنە بۆ واجب لەبەرئەوەی وەسیلەیە لە بۆ واجبێک. کەسێک بەیانیان بە خەبەر نایە لە بۆ نوێژی بەیانی ئەگەر سەعات دانەنێتەوە یانیش کەسێک ئاگادار نەکاتەوە کە ئاگاداری بکە و هەشیاری کاتەوە دەزانی بە خەبەر نایە واجبەکەی دەڕوا. کەوابی ڕاسپاردنی کەسێک بە خەبەری بینی یان دانانەوەی سەعات شتێکی موباحە بەڵام ئەگەر بۆ سەبەب لە بۆ واجب لە بە زاتی خۆی نا لەبەرەوەی بۆتە سەبەب لۆ پاراستنی واجبێک ئەو کاتی واجب دەبی. باش ئەوجە فەرمی أو نهي لكونه وسيلة لمنهي عنه جاری وا هەیە نەهیت لێ دەکرێت لە شتێکی مباح لە بەرەوی دەبێتە وەسیلە لە بۆ منهی عنه مثلا کەسێک سەفەرێک دەکات سەفەر مباحە بەڵام دەزانی لەو سەفەرە تووشی حرام دەبیت کابی لەبەرەوە سەفەرەکەی لێ حرام دەبیت نەهی لێ دەکرێت فإن له حكم ما كان وسيلة له من مأمور أو منهي. کابی ئەو کاتەی ئەگەر موباح بۆ وەسیلە لە بۆ شتێکی تکە لە بۆ واجبێک یان لە بۆ مەنهیەک هەمان حوکمی ئەو شتەی دەبی یعنی چۆن مثلا ئەگەر بۆ وەسیلە لە بۆ واجب ئەو مباحش دەبتە واجب ئەگەر بۆ وەسیلە و ڕێگا لە بۆ حرامێک ئەو مباحش حرام دەبی ئەو کاتی لەوەی تووشی حرامەکەی نەبیت. ولا يخرج ذلك عن كونه مباحا في الأصل بەڵام معنای وە نییە ئەو حکومەکەی دەگۆڕێ بەڵکو لە ئەسڵدا هەر مباحە بەڵام لەو حاڵەتە ئیستثناء دەبێتە واجب یان دەبێتە نەهی حەسب ئەو غایەتەی کە لە بۆی دەچی. والمباح ما دام على وصف الإباحة فإنه لا يترتب عليه ثواب ولا عقاب. مباح لەو ڕووەی کەوا مباحە نەک لەو ڕووەی کەوا دەبتە وەسیلە لە بۆ واجب و حەرام بەس لەو ڕووەی کەوا وەصفی ئیباحەی هەیە مباحە و حەڵاڵە نە پاداشتی لەسەرە نە عقوبەشی لەسەرە کردنەکەی. بەڵام تەبان حاڵەتێک هەیە یانی مباح لەو حاڵەتە دەبێتە پاداشتی لەسەر دەبی ئەگە نیەتت لێ هینا وەکۆ عیبادەت یعنی کەسێک دەنوی بە نیەتی ئەوەی توانای هەبی عیبادەت بکە ئەو کاتی پاداشتی دەبی هەموو مباحەکان ئەگە نیەتت لێ هینا وەکو وەسیلەک بیان وەکو ڕێگایەک بی لە بۆ عیبادەتێک ئەو کاتە پاداشتی دەبی. ويسمى حلالا وجائزا. موباح هەروەها پێی دەگۆترێ حەڵاڵ و پێشی دەگۆترێ جائز. ئەوە هەر پێنج حوکمە تەکلیفیەکان بوو. بێینە سەر جۆری دووەم یان بەشی دووەم کە الأحکام الوضعیە. الأحکام الوضعیە ما وضعه الشارع من أمارات لثبوت أو انتفاء أو نفوذ أو إلغاء. ئەوەیە کە شەرع داینایە، خاوەن شەرع خودای گەورە سبحانە وتعالی داینایە وەکو نیشانە، ئەمارات، عەلامات، وەکو عەلامەت و نیشانەیەک داینایە لە بۆ ثابت بوون و جێگیربوونی شتێک یان لۆ نەبوونی شتێک یان لە بۆ جێبەجێکردن نفوذی شتێک یان لە بۆ هەڵوەشاندنەوەی کابی لەو حاڵەتە دەبێتە حکمێکی وەضعی. طبعا زۆر زۆرمان هەیە. سەبەبمان هەیە، شەرتمان هەیە، مانعمان هەیە کەەوە بە ئیتفاقی ئوسوڵیەکان ئەو سیانە هەر سێکیان حوکمی وەضعین. بەڵام مصنف لێرە باسی ئەو سێی نەکردیە ئیلا لە ضمنی صحە و فساد باسی کردیە. دەڵێ ومنها الصحة والفساد. صحە و فساد خۆی ئیختلافی تێدایە ئایا حوکمەکی تەکلیفیە یان حوکمەکی وەضعیە. بەڵام بەشێکی زۆر دەرێن ئەو دوانەش حوکمی وەضعین. باشە بێین تاریفی صحە بکەین وەکو نمونەیەک لەسەر حوکمی وەضعی، هەروەها فسادیش بزانین ئەویشیان چییە. فالصحيح لغة السليم من المرض. صحیح بە چێ دەگۆترێ؟ بە شتێک دەگۆترێ سەلامەت بی لە نەخۆشی، کەسێک سەلامەت بی لە نەخۆشی یعنی ساغ بی بە کوردی. اصطلاحا چییە؟ ما ترتبت آثار فعله عليه. ئەوەیە صحیح بە جۆرە فعلێک دەگۆترێ ئاسەوارەکەی لەسەر دابمەزرێت. عیبادەت بی عبادة كان أم عقدا. ئەوجا ئەو فعل و ئەو شتەیە عیبادەت بی یانیش معاملە بیت عقد بی گرێبەست بیت. فالصحيح من العبادات کەوابێ عیبادەتی صحیح چییە؟ ما برئت به الذمة وسقط به الطلب. ئەوێ ذمە و ئەستۆی ئینسان بەری دەبی یعنی واجبەکەی لەسەر لادەچی عیبادەتەکە و داواکردنەکەی لەسەر سقوط دەکا. یعنی بۆ نمونە کەسێک نوێژ دەکات تەواوی شەڕتەکانی لێ هاتووتە جێ، ڕووی لە قیبلەیە، دەستنوێژی هەیە، جێگایەکەی پاکە، جلکوبەرگی پاکە، کەوابی نوێژەکەی صەحیحە. معنای چی صەحیحە؟ معنای ئەو واجبەی لەسەر لاچوو و فەرمانەکەی جێبەجێ کرد. والصحيح من العقود ئەدی عقد و گرێبەستی صحیح وەکو فرۆشتنە یان عقودی نیکاح و ئەو بابەتانەش دەگریتەوە. ما ترتبت آثاره على وجوده ئەوەیە هەبوونەکەی ئاسەوارەکەی لەسەر دادەمەزرێت، سەر پیا دەبیت. بۆ نمونە وەکو چ لە فرۆشتندا ئاسەواری فرۆشتن چییە؟ نەقلی مولکیەتە، یعنی مولکیەتەکە ببیتە ئی مشتریەکەی و پارەکە و ثەمەنەکەش ببیتە ئی بایعەکەی. کە ترتب الملك على عقد البيع مثلا، مثلا ئەگە بەیعێک صحیح بیت مولکایەتی ئەو شتەی فرۆشراوە دەبێتە ئی مشتریەکەی. ولا يكون الشيء صحيحا الا بتمام الشروط وانتفاء موانعه، لێرە ئاماژەی بە جۆرەکانی تکە کردیە لە ئەحکامی وەضعی کە مانع و شەڕتە و سەبەبیشە دوای باسی ویش دەکات. دەڵێت ئەو کاتە شتێک صحیحە عەقدێک یان عیبادەتێک صحیح نابی ئیلا بەوەی کە شروطەکانی بێتە جێ و هەروەها مەوانعەکان نەمینێن موانعەکان نەبیت چونکە گەشت مانع هەبیت لە قبول لە وەرگرتن ئەو کاتی نابێتە صحیح. نمونەی لە عیبادەت وەکو چیە؟ أن يأتي بالصلاة في وقتها تامة شروطها وأركانها وواجباتها. نوێژی جێبەجێ بکات لە کاتی خۆی کە داخلی وەختەکە بووە کە سەبەبی ئەوەیە دخول الوقتە و بە تەواوەتی شەرتەکانی هاتووتە جێ وەکو باسمان کرد جلک و بەرگی خاوینە جێگای خاوینە ڕووی لە قیبلەیە دەستنوێژی هەیە و ئەرکانوە واجباتوە ڕوکنەکانی هەموو جێبەجێ کردیە سوجدەیە، ڕکوعە هەموو بابەتەکان واجبەتەکانی هەموو جێبەجێ کردی ئەو کاتە دەڵێن شەرتەکانی هاتۆتە جێ هیچ مانعێک نییە لەوەی کەوا صحیح بیت. مثال ذلك في العقود ئەدی لە عقوددا نمونەی وەکو چییە لە گرێبەستەکان أن يعقد بيعا تامة شروطه المعروفة مع انتفاء موانعه. بۆ نمونە بەیعێک فرۆشتنێک بکات هەموو شەرتەکانی هەبووتە جێ یعنی کو هەبیتە جێ شەرتەکانی شەرتی بەیع چییە؟ شتەکە پاک بی کە دەیفرۆشی سوودی لێ وەربگیرێت، مولکی خۆی بی کەسەکە، پارەکەی دیارکراو و زاندراو بیت، ئەوە شەرتەکانی کە زاندراون هەمووی هاتۆتە جێ، ئەما انتفاء موانع هیچ مانعێکیش نییە لەوەی مولکیەتەکە نەقل بی لۆ بەرامبەری. مەسەلەن بۆ نمونە کەسەکە شێت بی یان منداڵێکی گچکە بی ئەوە تەبعەن بەیعیان دروست نییە. فإن فقد شرط من الشروط أو وجد مانع من الموانع امتنعت الصحة. ئەگەر هاتوو شەرتێک لەو شەرتانە نەهاتە جێ یان مانعێک لە مانعەکان هەبوو ئەو کاتە صحیح نابێت و دروست نابێت. مثال فقد الشرط في العبادة أن لا يصلي أو أن يصلي بلا طهارة. نمونەی چییە عیبادەتێک شەرتی تێدا نەبی نوێژ بکا بەبێ دەست نوێژ بەبێ پاچی ئەوە طبعا نوێژەکەی صحیح نییە. ومثال فقد الشرط في العقد ئەدێگە لە عقد نەبی أن يبيع ما لا يملك کەسێک بچی ماڵی کەسێکی کە بفرۆشی ئێ مولکی وی نیە کەوابی صحیح نیە. ومثال وجود المانع في العبادة ئەدی هەبوونی مانع لە عیبادەت یعنی شروطی هەیە بەڵام مانع هەیە أن يتطوع بنفل مطلق في وقت النهي مثلا دەستنوێژی هەیە نوێژی سنت دەکا بەڵام لە کاتێک کە نەهی لێکراوە. کاتی نەهی لێکرا وەکو کاتی ڕۆژهەڵات یان کاتی ڕۆژئاوا، ئەو وەختانەی کەوا نەهی لێکراوە. ومثال وجود المانع في العقد، ئەدی لە عەقددا مانع وەکو چییە؟ أن يبيع من تلزمه الجمعة شيئا بعد ندائها الثاني على وجه لا يباح. کەسێک واجبە لەسەری جومعەی لەسەر واجبە، بالغە، عاقڵە، پیاوە مثلا لەسەری واجبە، خەڵکی شارە، واجبە جومعەی لەسەر بکات، شتێک دەفرۆشی لە پاش بانگی دووەمی جومعە کەوە دروست نیە نەهی لێکراوە، وذروا البيع، خوای گەورە نەهی لێکردین. کەوابێ لێرە مانعێک هەیە لە عەقدەکە، هەرچەندە شروطەکان هاتوتە جێ، شتەکە مولکی خۆیتی، خۆی بالغ و عاقلە، استفادەی لێ دەکرێ، بەڵام کاتەکەی نەهی لێکراوە، لەبەرئەوە مانعێک هەیە لەوەی عەقدەکە صحیح بیت. ئەوەیان بە نیسبەت صحیح. بینە سەر جۆری دووەم الفاسد. فاسد چییە؟ لغة الذاهب ضياعا وخسرا. شتێک بڕوا، جا کو بڕوا؟ یعنی بفەوتێ لە دەست بچی یان هیچ سوودێکی نەبی. اصطلاحا چییە لە ڕووی زمان، لە ڕووی زاراوەی ئوسوڵی فقه؟ ما لا تترتب آثار فعله عليه عبادة كان أم عقدا. ئەو شتەیە کە ئاسەواری لەسەر بینا ناکرێت لەسەر فعلەکەی بە پێچەوانەی صحیح عیبادەت بی یان عقد بیت. فالفاسد من العبادات، کەوابێ عیبادەتی فاسد چییە؟ ما لا تبرأ به الذمة ولا يسقط به الطلب. کەسەکە ئەستۆی بەری نابی، یعنی هەلە سەریتی واجبەکە و نوێژەکە هەلە سەر دەمینێت، چونکە نوێژەکەی فاسدە و داواکردنەکەی هەر لەسەر سقوط ناکە، هەر داوای لێ ئەکرێت کە نوێژەکە بکە. كالصلاة قبل وقتها، کەسێک پێش عەسر نوێژی عەسر بکات وەختەکە داخیل نەبووە، تەبعەن ئەوە مطالبەی هەلێ دەکرێت، دەبێت نوێژەکە هەر بکات لە کاتی خۆیدا، نوێژەکەی فاسدە. والفاسد من العقود، ئەدی لە عەقد و گرێبەستەکان، ما لا تترتب آثاره عليه كبيع المجهول، ئەو عەقدەیە کە ئاسەواری لەسەر بینا ناکرێ و دانامەزرێ، وەکو فرۆشتنی شتێکی نادیار، نازانین کووە بیفرۆشیت، ماڵێکم هەیە دەفرۆشمەت و دەرێەوە لێم کڕی ناشزانی چییە، ئەوە فاسدە. وكل فاسد من العبادات والعقود والشروط فإنه محرم. طبعا جگە لەوەی عیبادەتەکەی کە فاسدە، فاسدە و کەسەکە هەر لەسەریتی، لەسەری لا ناچی، ئەو عەقدەی کە فاسدە ملکیەتەکە نەقل نابێت، لەگەر ئەوەشدا حەرامیشە مباشەڕەی بکەی، نەک تەنها بەتاڵ دەبیتەوە برێن دروست نییە، بەڵکو هەر حەرامیشە مباشەڕەی بکەی و جێبەجێی بکەی ئەو کارە. بۆ نمونە حەرامە کەسێک بچی بە عەمدەن بێ دەست نوێژ نوێژ بکات، ئەو گاڵتەکردنە بە دین. لأن ذلك من تعدي حدود الله، چونکە ئەوە تێپەڕاندنی تێپەڕینی کبرێ تجاوزە لە حدود و سنووری خوا، و اتخاذ آياته هزوا، كأنه ئایەتی خوا و عیباداتی خوا ئەکێ گاڵتە. ولأن النبي صلى الله عليه وسلم أنكر على من اشترطوا شروطا ليست في كتاب الله. جگە لەوەش پێغەمبەر صلی اللە علیە وسلم نەهی کردیە لەوێ مەرجێک دابنرێ کە لە کتابی خوای گەورە نەبی سبحانه وتعالی. والفاسد والباطل بمعنى واحد إلا في موضع. لێرە دەرێ باطل و فاسد بە یەک مەعنان ئیلا لە دوو جێگا نەبیت. الأول في الأول في الإحرام، موضعی یەکەم چییە؟ لە کاتی ئیحرامی حەج یان عومرە. فرقوا بينهما بأن الفاسد ما وطئ فيه المحرم قبل التحلل الأول. بە نیسبەت حەجە تەبان ئەوە محرم ئەو کەسەی کەوا وەتئ بکات و جیماع بکات لە ئیحرامی حەجیشدا پێش تەحەلولی یەکەم، تەحەلولی یەکەم کە ڕۆژی جێژنە یەکەمی جێژنە دەکرێت لە پاش ئەنجامدانی ڕەجم و لە پاش تەوافی ئیفاضە و سەفا و مەڕوە کە حەلقی دەکات ئەوە تەحەلولی یەکەمە، لە پێش تەحەلولی یەکەم شتان تەحەلول یەکەمی نەکردیە جیماع بکات ئەوە ئەو کاتە دەرێن فاسدە. والباطل ما ارتد فيه عن الإسلام، باطل ئەوەیە کە کەسەکە مرتد بی لە ئیسلامدا، هەر یەکسەر باطل دەبی حەجەکەی. الثاني في النكاح، دووەم جێگا کە فاسد و باطل جیاوازن لە نیکاحدا. فرقوا بينهما، چۆن جیاوازیان کردی عولەما؟ بأن الفاسد ما اختلف العلماء في فساده، دەرێن نیکاحی فاسد ئەوەیە کە عولەما اختلافیان لە فەسادی هەیە، ئایا فاسدە یان نا، وەکو كالنكاح بلا ولي کە لەلای حەنەفیەکان فاسد نییە بەڵام لەلای جمهور فاسدە. والباطل ما أجمعوا على بطلانه كنكاح المعتدة، بەڵام دەڵێن باتل لە نیکاحدا ئەوەیە کە ئیجماع و ئیتفاقی لەسەرە کە باتلە، وەکو نیکاح و مارەکردنی ئافرەتێک کە هیشتان لە عیدەی پیاوێ تەلاقی پیاوێکیت کەدایە بۆ نمونە. طبعا جیاوازیەکی کەشیان هەیە لێرە باسی نەکردیە مصنف. کە ئەویش لە نێوان حەنەفیەکان و جمهور. لە لای حەنەفیەکان لە معامەلات نەک لە عیبادات، لە عیبادات یەک شتە فاسد و باتل، بەڵام درێن لە معامەلات لە لای حەنەفیەکان دەڵێن فاسد ئەوەیە شەرتی لە دەست دابی، بەڵام باتل ئەوەیە ڕوکنی لە دەست دابیت. ئەو جیاوازیە دەکەن حەنەفیەکان کە مخالفن لە بۆ جمهور. ئەوە بە نیسبەت ئەحکامی تەکلیفی و ئەحکامی وەضعی. لێرەدا دێینە سەر بابەتێکی تکە باس دەکات کە باسی دەرەجاتی عیلمە. عیلم کۆمەڵێک دەرەجاتی هەیە، ینی کە تۆ عیلمت بە شتێک هەیە دەرەجاتی هەمووی لە یەک ئاستدا نییە. یەکەمینیان چییە؟ العلم کە یەقینی پێ دەڵێن، دەڵێ تاریفەکەی وێ إدراك الشيء على ما هو عليه إدراكا جازما، شتێک دەرک پێ بکەی یعنی بزانی، زانین دەربارەی هەبیت بە قەطعی، بەبێ گومان، هیچ گومانت تێدا نەبی، کە إدراك أن الكل أكبر من الجزء، وەکو زانینی ئەوەی کە هەمووی شتێک لە جوزئێکی گەورەترە، هەمووی ئەو کتابە لە لاپەڕەیەکی گەورەترە، تەبعەن ئەوە شتێکە شتێکی عەقڵیە ئینسان بە قەطعی دەیزانی. وأن النية شرط في العبادة، یانیش نیەت مەرجە لە عیبادەتدا، ئەوەشیان ئیدراکێکی جازمە، چونکە دەزانین چەندەها ئایاتمان هەیە و چەندەها فەرموودەمان هەیە هەمووی بوویتە تەواتوری مەعنەوی لەسەر ئەوەی کە لە عیبادەتدا نیەت پێویستە. فخرج بقولنا إدراك الشيء عدم الإدراك بالكلية، کە لە پێناسەی عیلم گۆتی إدراك الشيء ئەگەر دەرکت بە شتێک نەبی و مەعلوماتت دەربارەی نەبی ئەوە نابتە عیلم. ويسمى الجهل البسيط، پێی دەڵێن جەهل و نەزانینی سادە. نمونەی وەکو چیە؟ أن يسأل متى كانت غزوة بدر فيقول لا أدري، لە کەسێک پرسیار بکرێ کەنجینێ لە چ کاتێک بوو غەزای بەدر لە چ ساڵێک بوو مەعلوماتی نەبی نەزانی ئەوە جەهلی بەسیطە چونکە نازانی و دەشزانی کە نازانی. وخرج بقولنا على ما هو عليه، وتی علم ئەوەیە إدراك الشيء على ما هو عليه، کووە ئەوها بزانی ئەو شتە بۆ نمونە سپیە فعلا ئەتوش وابزانی کە سپیە ئەوە ما هو عليه إدراك على وجه يخالف ما هو عليه. چ شتێک چۆ درێ کە پێی ناگوترێ علم ئەویش شتێک دەزانی بەڵام پێچەوانەی حەقیقەتەکەیتی ئەو لاپەڕەیە سپیە ئەمن پێم وایە ڕەشە کابی نەمگوتیە نازانم جەهلێکی بەسیت نییە بەڵکو وا دەزانم دەزانم کەچی ناشزانم لەبەرئەوە پێی دەوترێت جەهلی مرەکەب ويسمى الجهل المركب، یعنی لەلایەک نازانی لەلایەکیش نازانی کە نازانی لەبەرئەوە پێی دەوترێت مرەکەب. دوو نەزانین. مثل أن يسأل متى كانت غزوة بدر، مثلا پرسیاری لێ بکرێت هەر هەمان پرسیاری پێشتر برێک غەزای بەدر کەنجینەیە فيقول في السنة الثالثة من الهجرة، خۆی لە ساڵی دووەمە ئەو دەرێ لە ساڵی سێیەمی هیجرەتی پێغەمبەرە صلی الله عليه وسلم. کەوابی وا دەزانی دەزانی کەچی مەعلوماتەکەی غەڵەتە لەگەر واقعدا یەک ناگریتەوە. وخرج بقولنا إدراكا جازما، ئەوەشی گۆ لە تاریفەکە إدراكا جازما یعنی دەرککردن و زانینێکی قەطعی بەبێ گومان، إدراك الشيء إدراكا غير جازم، ئەگەر شتێکمان زانی بەڵام سەتاسەت نەبوو بە قەطعی نەبوو ئەوە نابێتە عیلم، بحيث يحتمل عنده أن يكون على غير الوجه الذي أدركه، بەو جۆرەی کەوا ئیحتیمالی هەبی بەو شێوازە نەبی کە تۆ دەیزانی، فلا يسمى ذلك علما، و پێی ناگوترێ علم. ثم إن ترجح عنده أحد الاحتمالين، گەر یەکێک لە هەردوو ئیحتیمالەکان ڕاجح بوو بە قوەتتر بوو، فالراجح ظن، ئەوەی ڕاجحە ظنە، والمرجوح وهم، ئەوەی کە لایەنە لاوازەکە ئیحتیمالە لاوازەکەشە ئەوەشیان پێی گوترێ وهم. وإن تساوى الأمران فهو شك، ئەگەر هەردووکیان وەکو یەک بوون یعنی ظنەک ظن نەبوو بەڵکو هەردوو ئیحتیمالەکان وەکو یەک یەکسان بوون ئەو کاتە پێی دەگوترێ شەک. بەڵێ وبهذا تبين، ئێستا ڕۆم بۆ بەوەی تعل أن تعلق الإدراك بالأشياء كالآتي، یعنی دەرکی مە زانینی مە بە شتێک دەربارەی شتێک وەکو ئەو جۆرانەی هەیە. یەکەمیان علمی پێدرێن إدراك الشيء على ما هو عليه إدراكا جازما، شتێک بزانی وەکو خۆی کۆ ئەوها دەزانی و بە قەطعی و بەبێ گومان ئەوە پێوترێ علم. جهل بسيط جۆری دووەم عدم الإدراك بالكلية، هەر هیچ نازانین دەربارەی بابەتەکەی ئەوە جەهلی بەسیتە نەزانینی سادە. جهل مركب سێمینیان جەهلی مرەکەبە وهو إدراك الشيء على وجه يخالف ما هو عليه، زانینی شتێکە بەڵام پێچەوانەی حەقیقەت و واقعەکەی. احتمال ضد مرجوح، دەرککردن و زانینی شتێکە لەگەرەوەی احتیمالی هەیە ضدەکەشی وە هەبیت بەڵام ضدەکەی لاوازە. مثلا 75% دەزانی ئێستا باران نییە. بەڵام 125 دەکرێ برین بارانە ئەو 175 پێ دەگوترێ ظن و 125ەکە وەکو دەینە سەرە پێ دەگوترێ وەهم. کەوابێ پێنجەمین وەهمە هو إدراك الشيء مع احتمال ضد راجح. علمێک احتیمالێکت هەیە دەربارەی شتێک کە لەوانەیە ئێستا بۆ نمونە برادەرێکت لە دەرەوە چاوەڕێت بکە بەڵام 125 پێت وایە 175 پێت وایە هێشتا نەگەیشتیە بەس دەشکرێت زووتر بێ لە کاتی خۆی کەوابی ئەو 125 پێی دەگوترێت وەهم. شەشەمین شەک شک یعنی گومان ئەویش هو إدراك الشيء مع احتمال ضد مساو. دەرککردنە بە شتێک لەگەر ئەوەی زدەکەشی یەکسانە یانی 50 بە 50 تۆ وا تێدەگەی ئەو بابەتە هۆرد و ئیحتیمالی هەیە لەبەرەوە پێی دەگوترێ شک. أقسام العلم جا علم کە یەقینە چەند قسمی هەیە ئەویش دابەش دەبی لۆ دوو بەش بەشە یەقینیەکەی نەک ظن. ينقسم العلم إلى قسمين ضروريمان هەیە نظريمان هەیە. ضروری چیە؟ ما يكون إدراك المعلوم فيه ضروريا. ئەو شتێک کە دەزانی بە یەقینی ناچار بیت ملکەچ بی لە بۆی ناتوانی ئەو علمە لە خۆت ڕەت کەیەوە بەدەستە خۆت نییە. بحيث يضطر إليه من غير نظر ولا استدلال. بەبێ تێڕوانین و بەڵگە هێنانەوە ناچاری. لە ڕۆژدایە چاوت بە خۆر دەکەوی لە ئاسمان دەزانی ڕۆژە ناتوانێت ئینکار کەی ناچاری. كالعلم بأن الكل أكبر من الجزء. بۆ نمونە هەمووی شتێک گەورەترە لە بەشێکی ئەوە علمێکی ضروریە کەس ناتوانێت ئینکار کە. وأن النار حارة یان ئاگر گەرمە ئەوە تۆ ناچاری باوەڕکەی و ناتوانانی ڕەدی کەیەوە ئەو معلوماتە. وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم کە محمد پێغەمبەری خوایە صلى الله عليه وسلم. طبعا لۆ ئێمە کە بە تەواتر گەیشتوتەمە بەڵام ئەو کەسەی لە سەردەمی پێغەمبەر بۆ صلى الله عليه وسلم کە بەخۆی بە تاک چیتە لای پێغەمبەر صلى الله عليه وسلم ناسینی پێ محمد صلى الله عليه وسلم بە پێغەمبەری خوا لۆی نەظەریە ضروری نییە چونکە پێویستی بە بەڵگەیە لۆیە داوای معجزەیان لێکردیە معجزەی لە بۆ هیناینەوە بۆ ئەوەی باوەڕی پێ بکەن. دووەمین النظری جۆری دووەم لە یەقین لە علم پێی دەرێن نظری ما يحتاج إلى نظر واستدلال. ئەوەی پێویستی بە تێڕوانین هەبی و بەڵگە هێنانەوە هەبێت. كالعلم بوجوب النية في الصلاة. وەکو علم بەوەی کە نیەت واجبە لە نوێژدا. طبعا بەچ دەزانین نیەت لە نوێژدا واجبە؟ طبعا ئەوە دەبێ بەڵگەی بینینەوە لەسەر. لەوانەیە کەسێک برێ من هەموو ڕکعاتەکان دەکەم دروست بی فەرموو بەڵگەم لۆ بینەوە کە نیەت واجبە. نیەت مەبەستمان پێی ئەوە نییە کە بە زمان بی بەڵکو نیەت ئەوەی کە لە ناو دڵە. ئایا واجبە لە نوێژ بە تایبەتی یان لە دەست نوێژ؟ ئەوە پێویستی بە بەڵگە هێنانەوەیە. لەبەرەوە کە خوای گەورە فەرمی یا ایها الذین آمنوا اذا قمتم الى الصلاة علماء دەفەرموون ئەو بەڵگەیە اذا قمتم الى الصلاة یعنی نیەتی نوێژتان هەبوو. فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق هەتا ئاخری ئایەتەکان. کەوابێ ئەوە جۆرەکانی عیلمە پێویستیمان پێی هەیە لە ئوسوڵ فقه لەوەی بزانین چ جۆرێکیان دەبێتە بەڵگە و حوجەتە لە بۆ ئێمە ئەحکامی شەرعی لێوەگرین و چ جۆرێکیان نابیتی. خوای گەورە پاداشتی هەموو لایەک بداتەوە. سوپاسی گوێگرتنتان دەکەم. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه وسلم والحمد لله رب العالمين.